بۆچی ئێمە مەذهەبی شافعی هەڵەبژێرین و دیراسەیەکەین؟ هۆکار چییە؟ یەکەم، لەبەرەوەی قوڕەیشیە، قوڕەیشیش ڕسول الله صلی الله علیه وسلم فەرمانی پێکردین پێشی خەین. باشە، قوڕەیشیە، قوڕەیشیش ڕسول الله صلی الله علیه وسلم فەرمانی پێکردین پێشی خەین. حەدیثێکیش هەیە لەسەرەوەی کە عالمی قوڕەیش طبقاتەکانی زەوی پڕەکا لە عیلم، هەندێک لە زانایان تەسحیحیان کردو، ئەمن مەبەستیشی پێی ئیمامی شافعی. باشە، و لەبەرەوەی نەسەبیش یەگاتەوە بە نەسەبی ڕسول الله صلی الله علیه وسلم و سائبی باپیری صحابی بوو، شافعی شەر صحابی بوو، کەواتە نەوەی صحابەیە و ڕەچەڵەکیش یەچێتەوە سەر ڕسول الله صلی الله علیه وسلم. ئەمە لە ڕووی خۆیەوە. پاشان ئیمامی شافعی ڕەحمەتی ئەڵڵای لێبێ یەکەمین شت فەقیه بووە، دووەم محەدیث بووە، سێم مفەسیر بووە، چوارەم ئوسولی بووە، پێنجەم لغەوی بووە. باشە، کاڵین مفەسیر بووە، بە تەواوی عالیم بووە بە قورئان، بە تەفسیری سەحابە و تابعیەکان بووی. کاڵین محەدیث بووە، بە تەواوی ئاگاداری ڕیوایەتەکانی ڕسول الله بووە لەسەر فقه وما باقی بابەتەکانی تریش، و ئاگاداری ڕیوایەتی سەحابەکان و تابعیەکانیش بوو لەسەر. باشە، کاڵین فەقیه بووە یعنی توانایی هەڵهێنجانی تەواوی ئەحکامی هەبووە لە دەقەکانی شەرع. کاڵین لغەوی بووە، ئەوە ڕوونە کە 20 ساڵ لە ناو هۆزەکانی عەڕەب ئامێنێتەوە، خۆیە فەرمێ لەگەڵیان هەڵەسام، لەگەڵیان ڕۆشتم، لەگەڵیان کۆچمە کرد، لەگەڵیان نیشتەجێ بووم. فەرمێ مەبەستیشمەوە بوو لغەکەیان فێر بم بۆ فیقە. وەڵێ لغەوی بووە. کە ئەڵێن ئوسولی بووە، کۆکەرەوەی عیلمی ئوسولی فیقە هەبووە، پێش ئەو کەس کۆی نەکردوەوە، کۆکەرەوەی عیلمی ئوسولی فیقە بووە. و تایبەتمەندی با بڵین سێیەمی ئیمامی شافعی بریتیە لەوەی کە بە کۆدەنگی زانایان لە سەردەمی خۆیان، مامۆساکانی و هاوتاکانی و قوتابیەکانی و هەرچی کەسێکیش کە لە دوایەوە هاتووە، ئیمامە لە سنە، لە اعتقاد، صحیحترین اعتقادیشی ئەو بوو. زۆرترین ڕقی لە ئەهلی کەلام بوو، کە ئەمڕۆ زۆرترین ئەهلی کەلام خۆیان بەوە هەڵواسی. توندترین قسەی لەسەر ئەهلی کەلام هەبووە و توندترین حکمی بۆ ئەهلی کەلام هەبوو. ئەمڕۆ ئەهلی کەلام خۆیان بەوە هەڵواسی و کە لای ئەو حکمیان چی بوو؟ ڕوویان ڕەش کرێ و لەسەر گوێ درێژ پاشەو پێش دانرێن و بگێڕێن بە ناو شارەوە، بە نەعل لێیان بدرێن. حکمێکی تری ئەوەی بە سەبیخ کراوە بەوان بکرێن. بۆیە بەڕاستی ئیمامی شافعی ڕەحمەتی اللە بێ لێ بێ ئیمام بووە لە سوننەتە. خاڵی چوارەم، مەذهەبەکەی بە ئوسولی فیقهەکەوە و بە فیقهەکە خۆیەوە بۆ خۆی بەدەستی خۆی نووسیوەتەوە چەند جارێ، هەر بۆ خۆی بەدەستی خۆی نووسیوەتەوە چەند جارێ. پاشان تەدریسی کردووە چەندین جار لە ناو قوتابیەکانی و قوتابیەکانیشی هەموو استنباطات و فتوا و اجتهادەکانیان بۆ ئێمە نەقڵ کرد، کە گەورەترینی قوتابیەکانی کێوکەن: یەکەم بوەیتیە، دووەم مزەنیە، سێم ڕەبیعی کوڕی سولەیمانی مرادیە، ڕەبیعی کوڕی سولەیمانی جیزیە، کە زۆرترین بابەتەکانی ئیمامی شافعی ڕەحمەتی اللە لێ بەگەیاندووە بێن. ئەنجا ئیمامی ئەحمەد، یەحیای کوڕی مەعینە، ئیسحاقی کوڕی ڕاهویەیە، عەلی کوڕی مەدینیە. ئەمانەن، ئەمانە هەمان هەر یەکەیان کێوێت. باشە، بۆیە هەر لە تەمەنی خۆیان زەعفەڕانیە، ئەبوو ثەورە، هەر لە تەمەنی خۆیان، هەر لە ژیانی خۆیان، لەو مدەتەکەمەیە کە تەمەنیشی کەم بووە، ڕوونە ئەبۆ شێوە مەذهەبەکەی خۆی بە تەواوی کامڵ کردووە، جاگەیاندوێتی پێمان و وەفاتی کردووە، بە پێچەوانەی ئەوە کە زۆرێک لە ئیمامەکان ئەو بابەتیان پێ نەگەیوە. یعنی حتی ئیمامی ئەحمەد مەذهەبەکەی 100 ساڵ دوای خۆی نووسرایەوە، بۆیان نووسیوە. ئەو هەر مەسائلی هەبوو، یعنی ئەو پرسیارانەی کە لێ کرا لەلایەن قوتابیەکانیەوە، وەڵامەکانیان لای خۆیان نووسیوە، تاو دوایی هێنرا کرا بە مەذهەب. ئەمما ئیمامی شافعی لە سەردەمی خۆیان نووسرایەوە، کامل هەبوو. ئەوە خاڵی چوارەم. خاڵی پێنجەم، هیچ مەذهەبێک وەکو مەذهەبی ئیمامی شافعی خزمەت نەکراوە. هەر تەلەبێ لە تەلەبەکانی ئیمامی شافعیەکەی مختصرێکی لە عیلمیەوە نووسیوە، خۆی کردێتەوە بۆمان و ئەبینی زۆرترین کتێب لە مەذهەبەکەی ئەوان نووسراوە، زۆرترین شەرح هەیە، زۆرترین نەظم هەیە، زۆرترین حاشیە هەیە. بۆیە گەر بڕۆی لە هەموو کتێبەکانی مەذهەبەکانا بگەڕێی زۆرترین کتێب لە فقه نووسرابێ لە مەذهەبی شافعیان نووسراوە، زۆرترین مەسائل حوکمی باس کرابێ لە مەذهەبی شافعیان باس کرابێ. عەبدولڕەزاق عەفیفی خۆی کابرایەکە مالکی مەذهەبە، لە سعودیە لە جامیعە دەرسی ئەوتەوە هی فقه، فقهی حەنبەلی ئەوتەوە، قسەیەکی ئەو پەڕی ئینسافە. ئەڵێ چی؟ ئەڵێ هەر مەسئلەیەکی فقهیم بویستە یەکسەر ئەچوم لای شافعیەکان ئەگەڕام بۆی. هەر مەسئلەیەکی فقهیم بویستە ئەچوم لای شافعیەکان بۆی ئەگەڕام، کە خۆی مالکی مەذهەب فقهی حەنبەلی ژەڵێتەوە، لای ئەوان بۆی ناگەڕام، ئەڵێ چونکە لای شافعیەکان نەبوایە ئەوە لای ئەمان هەر نەئەبوو. بۆیە ئەڵێ شافعیەکان زۆرترین مەسائلی فقهیان نووسیوەتەوە بە ئەحکامەکان، طبعا لە کتاب و سنت و ئیجماع و قسەی صحابە و قیاسی صحیح بەس ئەوە. تایبەتمەندی شەشەمی شافعی ڕەحمەتی ئەڵای لێ بێ بۆ خۆی زۆرترین گرنگی داوە بە قورئان و سوننەت و ئیجماع و قسەی سەحابە و قیاسی سەحیح و زۆرترین داکۆکیشی لێکردوون، کە ڕووی سەیری کتابەکانیەکەی زۆرترین ڕەدی ئەو کەسانەی داوەتەوە کە گومان لەسەر یەکێ لەو ئوسولانەی ئەدلە دروستەکەن. ئەوە شتێکی ڕوونە، کتابەکانی شاهیدن، ڕیسالە و ماباقی کتێبەکانی تری لەسەر ئەو بابەتە.